لەگەڵ مامن بۆ ڕپۆرتاژێک لە وەزعەت و بارودۆخی پەنابەرانی سیاسی لە هەرێمی کوردستان لە ئافیسی ئەنجومەنی پەنابەرانی سیاسی ڕۆژهەڵاتی کوردستان لە پارێزگای سلێمانی. بڕیارنامەی پەنابەرانی ڕۆژهەڵاتی کوردستانی ئێران. ئێمە پەنابەرانی سیاسی ڕۆژهەڵاتی کوردستان بە هۆی کردەوە و بیرۆڕای سیاسی کە لە دنیای ئەمڕۆدا شتێکی ئاساییە بەداخەوە لەلایەن کۆماری سێدارەی ئیسلامیەوە بۆ دەرنراوین، ناچارکراین بۆ پەنا بگەڕین. دەرە هاتوینەتە هەرێمی کوردستان بۆ ئەوەی کەچیدی ڕۆژێکی خۆش بۆمانەوەمان لە وڵاتەدا بۆ نەما. هەر کام لە ئێمەمانان تووشی زیندان، ئەشکەنجە، ڕاوەدوونان بووین، ماڵ و شوێنی ژیانمان، ئیش و کارمان بەجێهێشتووە. ئێستا لە باشووری کوردستان جێگیر بووین، بەداخەوە لێرەش لە سەرەتایی تەنی ئیمکاناتی ژیان بێبەشین لە دام و دەزگا شەرعیەکانی عێراق و هەرێمی کوردستاندا کە ناوەندی بڕیاردانن هیچ باسێک لە یاسا بۆ پەنابەران نەهاتووە. دەتوانین بڵین لە دۆخی ئێمە پەنابەراندا هەموو بێدەنگن. هەرچەند ڕێکخراوەهایەک وەکو UNHCR، CDO بە کاروباری پەنابەران لێرەدا هەن، بەڵام بەداخەوە ئەم ڕێکخراوانە بە پێوتنەکانیان کە لە دانیشتنەکانمان لەگەڵیان دانیشتووین دەڵێن ئێمە دەستکردین و هیچ کارێک لە دەستمان نایەت. ئێمە پەنابەران بە هۆی نالەباربوونی بارودۆخمان و وەزعی هەنۆکەی هەرێمی پێگەی کۆمەڵایەتیمان کەوتووەتە مەترسی، بۆیە داوا لە هەرێمی کوردستان و ناوەند و ڕێکخراوە نێونەتەوەییەکان کە پەیوەستن بۆ کاروباری پەنابەران بە ئاوڕێک لە وەزعیەتی ئێمەی پەنابەران بدەنەوە. ئێمە بە هاوکاری دەستگای ئاسایش و ڕەزامەندی ڕێکخراوی UNHCR هەڵبژاردنێکی دیموکراتیکمان لە ڕێکەوتی 16/6/2007 ئەنجامدا حەوت کەسمان بۆ شۆرای پەنابەران دیاری کردووە. دواتر بە ڕەزامەندی دەستگای ئاسایش و ڕێکخراوی UNHCR و نوێنەرانی هەڵبژێردراو سێ کەس یەکەممان بۆ کارەسەرەکیەکان دیاری کردووە. دوای هەوڵ و دانیشتنمان لەگەڵ ڕێکخراوی CDO بەڕێز بەڕێبەری ڕێکخراوی CDO ڕەزامەندی دەربڕی بۆ دابینکردنی پێداویستی و کرێمانگانەی ئۆفیسەکەمان کە بۆ کاروباری پەنابەران دامەزراوە. ئێمە ئەنجومەنی پەنابەرانی سیاسی لە کۆتاییدا داوا لە ڕێکخراوی UNHCR دەکەین بە هاوکاری و یارمەتیدانی حکوومەتی هەرێمی کوردستان ئەم داخوازی ڕەوایانەی ئێمە بە پێویستە جێبەجێ بکات. یەک، پێدانی ناسنامەی عێراقی یا ئاسانکاری بۆ بەڕێوەبکردنی وڵاتی سێهەم. دوو، دابینکردنی شوێنە نیشتەجێبوون بۆ پەنابەران بە پێ پێویست. سێ، هاوکاری و یارمەتی ئەو پەنابەرانە بدرێت کە کەم ئەندامن یان نەخۆشی درێژماوەیان هەیە. چوار، یارمەتی بەپەلە بۆ پەنابەرانێک کە دۆخی ئابوریان لاوازە و ناتوانن کرێخانە و بژیوی ژیانیان دابین بکەن. پنج، هاوکاریکردنی پەنابەران بۆ ڕاپەڕاندنی کارەکانیان لە ناو دام و دەزگاکانی حکوومەتدا. شش، بەشداریکردنی پەنابەران لە کۆڕوکوبوونەوەکانی پارێزگا کە پەیوەندی بە کاروباری پەنابەران نەهەیە. حەوت، ڕەخساندنی هەلی کار یان بژیوی پەنابەران بە پێ پێویست. میوانە بەڕێزەکان، میدیاکارە بەڕێزەکان زۆر بەخێر بێن سەرچاوم. من وەک ژنێکە هەڵبژێردرام لە من هەڵبژاردنی ئەنجومەنی پەنابەران، دەستخۆشی لە هەموو پەنابەرانەکەم بەتایبەت دەستخۆشی ئەوە لە بەرادەرانی CDO. بەڕاستی دیارە ئێمە ئەرک مەسئولیت ئێمە لەسەرشان UNHCR-ە. ئەگەر ئێمە هەر کەمو کۆڕێکمان بێ کەمو کۆڕێکە ئێمە لەلایەن UNHCR-ەوە هەست ڕێکخراوەی CDO یارمەتی دەرە، بەڵام ئەوانش بە پێ پێویست یارمەتی پەنابەریان داوە. من بۆ خۆم دەستخۆشیان دەکەم ئێمە هەوڵ و تەقالامان ئەوەیە کە بتوانین UNHCR تاحت فشار بنرێت کە بتوانێت ئەوەی کە ماف پەنابەرە بۆی دابین کردێت. هەروەها دەستخۆشی لە برادەرانی ئاسایشەکەم، دەستخۆشی لە برادەرانی CDO-ەکەم کە یارمەتی دەرمان بووگن بۆ دانانی ئەم ئۆفیسە کە بتوانین هەمومان ئاوا بەدەور یەکەوە بن. بەخێر بن سەر سەر و سەرچاوم. دەستخۆش. بەڕێزان، بەرپرسانی ئاسایشی سلێمانی، ڕێکخراوەکان، میدیاکاران، کانالە بەڕێزەکان، کەسایەتی خۆشەویستەکان، ئێمە ئەنجومەنی پەنابەرانی ئێرانی لە سلێمانی بە پاڵپشتی ئاسایشی سلێمانی و بەڕێز ڕێکخراوی CDO هەڵساین بەکردنەوەی ئۆفیسێک بۆ کارئاسانی بۆ پەنابەرانی ڕۆژهەڵات لەم شوێنە. ئەوە کارکتان کێشاوە، ئێمەتان بەسەر کردووەتەوە سپاسان دەکەین، بەخێراتنتان دەکەین. پێش هەموو شتێ دەستخۆشی لە ڕێکخراوی CDO دەکەین بۆ دابینکردنی کرێمانگانە و بڕێ مێز و کورسی و سەلاجە بۆ ئۆفیسەکەمان. هەروەها دەستخۆشی لە ڕێکخراوی یاو دەکەین کە لە زۆر بواردا یارمەتی پەنابەرانی داوە. جێگای دەستخۆشیە. جارێکی تر بەخێراتن هەموو لایکتان دەکەین. ئەنجومەنی پەنابەرانی ئێرانی لە سلێمانی 38/2017 سپاسان دەکەم. ناسر کەمانگەر، ئەندامی شۆرای پەنابەرانی سیاسی لە هەرێمی کوردستان، بەڕێزت وەزعەتی پەنابەران لە ئاستی جیهان چۆن ئەبینیت؟ سەرەتا بەخێرهاتنی تەلەڤیزۆنی کۆمەڵە بۆ ئەم ڕێوەڕەسمی کردنەوەی ئۆفیسی پەنابەرانی ڕۆژهەڵاتی کوردستان دەکەم.
بداخوه امرو د دنیا یک دقلن منګردوه به هو شر ناکوکی چنایتی فقر به پی امر رخراوی نتویه ګردوکان 230 میلیون کوچ بل ولاتکان دنیا هيا ام 230 میلیون که خو یان اقراری پیکن 65 میلیون امانش اوارو پنابری شر ان کله ولاتکان خو یان ام 65 میلیون کسا 40 بو 42 یان ولاتکان خو یان لا دروسکان یان وکو شون یان ګوریوا به پی هرم اماره 22 میلیون پنابر به ولاته پیشکوتوکان کوچیان کردوه اوانه کسان یک بون که وضعیت مالی کی باشیان بو توانی نه برون بو اوی او لم 23 میلیون 20 کس ته تول ما ام چندی سالا تانی ملن یم یک صدا پنابریان ور گردوه 3 میلیون کی است له ولاته اروپای کان او ولاته پیشکوتوکان د پروسی کارو اینگان نه قرار یان گردوه چاوری ولامی در اسدان بداق و این ارشیفتکان اروپا بو اوی کشی پنابران حلکن هاتون سناریوی کی زور خطرناکیان است له ولاته هینکان له ولاته دراوسیکان اروپا او کو لیبی او ترکیه او مراکش او امانه دانا او بو اوی او کشو مشکلی پنابران له کول خو یم کنه وا هاتون بو نمونه له ولاته کی وکو لیبیا ک لیبی اصلا دولت گجونی شس باندی تروریست او مافیا او رخراوی انسان کش هيا ک سالانه 200 میلیون دلار امانه پنابران که ارونه اوی د سرتا د امانه وکو دیلی جنگی انگرن ایونه بازارکان ایان فروشن وکو برده ایان فروشن دوای تجاوز یان پیکن ام بردانه لو دو اگر به کسان که پاره کی اوایان هبه به 90 دلار 100 دلار ایان فروشن اگر او پاره شانه به ام کسانه وکو مانگانه بکری ام قضیه اینم برزت وضعیت پنابران روشالال لهرمی کردستان چه بردوخ کرد پنابران روزالات کردستان او که او پنابرانه که کردستان یعنی کومل یک پنابری سیاسی که بو هوی بیرو باور کرده وی سیاسی او ناچار بون ولاتی خو انجه بینو به هوی و توشی اشکنجه و آزار و زندان به پنایم بو یره بداخ و لهریم کردستان هیچ یاسای لدام دزگاقانی حکومت لاسی پنابران وجودی نیه که تو بری به هوی او اینگه اما کومل اندامانی شورای پناندان اولین جار هینی یقی برپرسی یکمی یونیسی آر که با نتوهین رخای نتو یا گردوان با کاربر پنابران گردو دوام علیه که پنابران سیاسی لیره چه مافی کنه او با این گوتی پنابران کردستان پنابران سیاسی همان ماف له همو ولاتکان دنیا های بلام ایمال دانشتگام ماوی سه مانگ بو شش مانگ روزانه و هفتانه دانشتین اوش دروشمانه که دایان یکی یکی پاشکزیان کردو هیچ مافی لیره نیه ایمال دوام کرده سر مراسمگی امروه چن خالق من دیاری کرده روبرو بونوی رخراوی نوسیار و حکومت هریم کردستان دعوایان لیکن ام چند خالق بریتیا یک به هوی اوی که حکومت عراقی حکومتی که پنابر پذیر نیه و ما ناسنامه عراقی نتانه بعد دعوای حکومت هریم و یخیای نوسیار هاوکان من بو بو دربازبونی پنابران بو ولاتی سیوم دو پنابرانی که ولاتی خویان و شنومال خویان بجه یالان تین حریم کردستان پیویستی هم به شونی نشته جبونه اول حریم کردستان و رخنامی شونی نشته جبون شتی که اساسی و ضروری یک بایم دابی نیکن بیجگل و کار باردوخی که لحریم کردستان است زالا خیرانی که درائی بدا خواه دالا ایمال دیره پیگه کمالاتی من خلقی ارخ زیاده که تو مترسیه و دعوام امر خراوه کردوه که یا ابی کار بایم دابین که یا او بجیوی که لاستی ام پنابران علی را به دابین کات چه بده کار بدستان ام بابت بدنگ دا وکار کندن هاتو بدا خو لهریم کوردستان به هیچ شیوه یک به ام بابت نه هاتو که شیگه ام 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 له همو ما فیک دا مره ما راستی دا ومن کار بدستان حکومت کردو که بهانه ام که شو بین چون که له هیچ شوینه کا به شوه که اشاره بس ما فی پنابران لهریم کوردستان نه کراوا ایمه د یان جاله کو بنوکان معنا دانشتن من لو کړ د ک ایمه ابي یاسای بو ایمه درب چې ک ما فسرت هيا کان قول بو بو نمونه 36 خالی اساسی له رابطه تک پنابران له جنیفا د سال 1950 یک تصویب کړه ایمه دا عمل 6 خالی کړ دوه لره حتی یک خالی جبهه نه کړیت پښه مو شه زور سپاسانه کم زور سپاسې کومل تی وی کم که بشاریان کله مراسم ما ئێمە هەرکە خۆتان ئاگادارن باشش لە هەموو شوێنەکان تر ئاگادارن کە وەزگیز ژنانەوەی ڕۆژهەڵات یا پەنابەرانی ڕۆژهەڵات لە سلێمانی لە هەریمی کوردستان چۆنە
اما که همون منبک پنابری سیاسی که للاین یونیسی آر و ورگیرین بلان بداخل و لبوچکترین امکانات به بهرین نگره اما نخوشمانه یا منال من جن منه یا که مثلا جنکان سرپرسیانی منال بچوکانه یا لحیچ کونه امکاناتی کانی اما ام بگه که بونه و اما افیسه که دام مانا با و که دنگ من بگه بشونه ده که بتوانی حد داخل دنگ من بگه با یون که یونیسی آر اما گورت انگلی من یونیسی آره یونیسی آر که مثلا اما وقت پناب سیاسی ورگیراوین بلام هیچ ما فکر با اما گر دابین نکا مثلا بنال نخوش مانه یا جن مانه یا که مثلا بیسر پرستن اوی که هیچ اکاره نکرگه بدا خوالیگ ریجه که حکومت حریمیش پیشت دام قیرانه بو تو زیاد متی پنابر بر پنابر ادریال لعنت حکومت و یال لعنت یکی تیم من بلام بد خوا اویم قیرانه که هات و پیشو همو یاد متی ل همو شنک با پنابران قد بود بد خوا وضعیت پنابرانی سیاسی لهرمی کردستان ل وضعیت زون علی برد هیا هفتانه ما یا مگانه هفتانه سردانی رخ رای یونسی آرکن و کاروباری پنابران بلام بد خوا هر تایسه جوابی جواب من نبینیه یا رگشاری که بو مدن نوا که بو پنابران جواب گو به بو خودتان از دانن لحره می کردستان ام قیرانه داره یا عبوریا یقی خلکی هره می کردستان گردو توا ایمه با دو جار برو کی پی من گردو ایمه ایچ سردان یه شونه که مداخو که نیون سیار نرخ راو کانی تر هیچ یامتی کنه داو ایوادان حکومت هره می کردستان داو کنی حکومت هره می کردستان زد خاطر سر یون سیار بو کاروباری پنابران سیاسی لانی کم لباری گزارانیان توزی باشه لیسه به دوست پاس تشر را دهی که بدستانی اما بدر ببینی بدر بدر خواه اوی بلم صفره چون ایم هرچی صدان ایمان کردوا هر جاره به هنک من مدرسه کن ایم یون سیار بر پرس و مقصر ایلا بر رو بردی کاروباری پنابرانا هرچند دواکانی من ایم آراسه ایوان کردوا جواب بقیه ایوانه ویا داوای ولاتی سیو ما کرده و آنالیم ولاتی سیو ملدس ایمانی یا ولاد داوانا که یا کیسی پنابری سیاسی ل هریمی کردستان ولاتی سیو محالا لباری مادی جو ل سالانا ل سالا یک جریاماتی پنابران دم 20 ل 100 کس 20 کسی رنگ شمولی که ایش پارگیزو که من هایت اگه به 500 هزار ل سالا یک جریاماتی پنابران باشه وادن بداخو اگه من ویل سر باردوخی پنابرانی سیاسی کردستان روشلال ل باشوری کردستان قصب کن چون ارگانیک به صورتی جدی پیگیری کارکانیانی و هاتون تیره وک خلکانی که سرباری و کمالگاین خواهنی هیچ ما فگنین کس لیان نپرسته و تنانه دیستا بینی روزانه مترسی امنیتیان لسره من خومی که لوانم چندین جار لین برپرستان و معوران اطلاعات و به تلفن هرشم لیکراوه لعنی پیونی در معاقه دار که بلان هیچ اقدامه نکراوه مسئله که هیا لیره او خلک لیره ماونه توا دوخی که زور ناله باران لهیج باره گود تأمین و تزمین با جیان یا نیا هر وای که پیشتر باسم کری جورگانه برپرسایتیان نگره تسرشان و قبول یان ناکات لپنای اوا او پنابرانه لیره خویان بیچارنو سبینن ناچارن پاش چند سال مانوه لیره ری هندران بگنه بر لرگه قاشا خوب چن یان اجیرن للاین پولیسی ترک و کیو کیو لزندانکان و لگردوخانکان امین نو سوکایتی و برزیان پیه کریه به صورتی که بر بلاو لپنا اوا یان گیری باندکانی مافیایی و قاشاقی انسان کون زور جار اوا یکی لمیدیاکان و بینین و توشی مرگ و کارساتی زور نخوش و اوانا ابن اویا که اما دعوامان لبرپرسانی دفتری یو ان لسلیمانی لبگشتی لارمی کردستان اویا که فکری با خلق بکات و ایسا بینی اوانه که لیره چونه تدارو چون با ولاتی سیم زور بین یا اوانه بوون که خویان راست خو چونه تا کنسولگریکان و بلویزخانکانی ولاتانی اروپایی یا رگه قاشاقی انگلیو تبرو به مترسی و قبول کردنی ریس و خطری زور توانی و انبگن اروپا و کارکه انجوری چاره سر بود بلام من با ماوی چند سال لدوزار و یانزو للای یو این خون تو مرکلوه تایسه یک جاری جلیمیان نپرسی و تو اره چونی دوخت چونی لچه حاله کای اوه ایم داوکاریم دفتر یون لحرمی کردستان اوه پیگیری او دوخه بیکاری که انبوکا او خلکه توشی او کارستاتانه که هن نبن در رگای یاسایی و کاریان بکات و بتوانی که شکانیان چهار سر بکات.
تا ایستا که ایمان لچن که بونه و دا بجدار بونه و پاره و کنش خوتنده بی آگه دار بونه تلوزیر نکن داوادر کهوتین و احتراز دکی زور من دا دانشین بشه و روش دانشتین هیچ جواب یک ماونه آخر یکی لو بشه او پاره که دا بو با اوی که آسایش شاعتن یمی گرت و پیچای نو پر جبلاو پیکرین بعدم یما ایدامه بکارکانی خو من دا هیچ داوکاری که خلکه من بجیر نه ناوه او وەکو خۆی حکومت دەڵێ لە قەیراندایە ئەی دەبێ وەزعی ئێمە مانە کە لێرە وەزعی ما چۆن بێت با فکرێک لەوە بکەنەوە بەڵام هیچ داواکاریان نەکردو بەجیان نەهێناوە بۆ ئێوەش ئێمە ئیدامە پێدەین داوای نەمافەکانی خۆمان دەکەین هیچ مافێکمان لێرە پێ نەدراوە هەر بەو کاغەزەی کە داوێنین وەکو پەنابەر بەوەش یەک نوقتەیان بەڕێوە نەبردووە تا سەر نایان کردووە و ئێمە دەمان هەوێت لەوە بەبلاوە لەم ڕۆژەوە تا شۆنمان بۆ دابین بکرن قسەی خۆمان بگەین بە تەواوی دنیا دەستتان خۆش بێت زۆر سپاس بۆ ئامادەبوونتان وەک وەزعەتی پەنابەران ئەوە دیارە ئەگەر وەزعەتیان باش بوایە ئەو تەجەمعە ڕووی نادا و ئەم هەموو ئێترازە لەلایەن پەنابەرانەوە بەرز ناواوە بەداخەوە پەنابەران لە هەرێمی کوردستاندا وەک پەنابەر سیاسی کە پێناسەیەکی هەیە لە ئاستی جیهاندا لەگەڵیان هەڵسوکۆت ناکرێ بەپێ یاسای لەگەڵیان ناجوڵنەوە بەداخەوە لێرە ئەگەریش شتێکیان هەبووێ بۆ هاوکاری پەنابەران بە چاوێکی بەبەزایی و زۆر لە ئاستێکی نزمدا سەیری پەنابەریان کردووە بەداخەوە لە باشووری کوردستاندا ئاورێک لە پەنابەر نادرێتەوە لە حازی ئەمنیەتیە وەکو پەنابەرێک کە ئەمنیەتیان بپارێزن نە لە حازی نیشتەجێبوونەوە نە لە حازی ئیقامەوە نە لە حازی کێشە یاساییەکانیان کە حەلوفەسلی کەن بۆیان بەداخەوە ئاورێ وەهایان لێ نادرێتەوە زۆر سپاس دەڵێم دەست خۆش